دانشتوانی گەڕەکی عەرەفە موسێزە لە کەرکووک لە بەردەم هەڕەشەی دەرکردندان ژمارەیان 260 خێزانە بە بەهانەی گەڕانەوەی مڵکدارەتیان بۆ دەوڵەت. کۆمپانیای نەوتی باکوور دەیەوێت دانیشتوانی گەڕەکی عەرەفە موسێزە دەربکات. ئەو زەلامی زیرانمان یابمان کردووە، ئەرێ دەبێ خینە بڕۆی بارکەی کلەکەتش بدەرە هین مۆزەفی شەریکە. ێ باشە ئمە بە چ ویژدانێک و بە چ قانونێک و بەچی نێگەمە مارەکەمان چۆلکەین و بچین کلەکەمان دەینە هینێ مۆزەفی شەریکە لەبەر چی سەبەب تەبلیغمان بۆ هاتووە. ئەڵێت ئەو کتابی ڕسمی تەبلیغی شورتەیە با محکەمە ئەڵێ دەبێت نوێ یەک چۆڵێکی لێرە بێت نوێ یەک چۆڵێکی جگەلەوەی کە چۆڵێکی بێت 10 میلیۆن بۆ 15 میلیۆن تایەتی ماڵی بۆ 15 میلیۆن غەرامە بدات. 15 میلیۆن غەرامە بدات. ئەگەر چۆڵشی نەکەیت ئەبێت کلیلەکەت خۆش بەدەستی خۆی بڕی بۆ مۆزەفێکی عەرەبی شۆفێنی لەبەرەوەی ئەوەی قسەکانی ئەوان ئەو ئاگەێنێت. من خانەکەجم قوڕ خانەکەجم قوڕ ئەمانژی دەرەتانێکیان نەبوو بچین بۆ چۆ بەبەر منارەوە بۆ چۆ بچین ها بەم زۆری زستانە ئێستا زەگەر ئیمان و زەمیریان قبولەکە فەرم و ئەمە لە مەرکز عەرەفەوە دێ بۆ ئێمە هەمووی ساحێب 500 شەهیدین لەسەر کەرکووک خۆمان فەوتاندا مەعنای تیایە هیچ مەعنای تیایە. یاساناسێکیش دەڵێت هیچ یاسایەک نییە لە عێراق کە بڕیاری نیشتنی زیادە ڕۆی بدات و لە دۆخی ئێستادا زیادە ڕۆی لە هەموو عێراق کراوە و حکوومەتیش بڕیاری لەسەر لابردنی زیادە ڕۆی نەداوە. هیچ یاسایەک پێم وانییە بتوانێت بنبڕی تەجاوزکە لە بەری تەجاوزەکە بەڕاستی لە بەسرا و دەستی پێکردووە، یعنی هەموو شارەکان تەجاوزیان تیا هەیە. ئەگەر ئەوان بەڕاستی داوایواکەن کە یاسا و قانون تەبیقکرێ بەڕاستی و جێبەجێکردنی یاسا و قانون نییە، یعنی ئەوە سەپاندنی زۆرم لێیە بەسەر ئێمەیە لەم شارە. جێبەجێکردنی دەستوری یاسا بەو شێوەیە نییە. من وەکو پارێزەر وەکو یاسا ناسێک، یعنی پێم وایە گەوانیان ئێمە یاسا و ڕێسا بەسەر ئێمە تەبیقکەن دەبێت ئێمە پارچەیەک ئەرز وەربگرین یان هەلێکمان بتێنیا خانوێکمان بکەن بەسەر چاوم ئێمە لێرە دەرەچین، بەڵام بەو شێوەوە هەل نییە بەڕاستی ئەوان بیانەی ئێمە دەربکەن. دانیشتوانیم گەڕەکە زۆرینیان لاوەرە گەڕاوەکانن کە لە دوای پرۆسی ئازادی بۆ شارەکەیان گەڕاونەتەوە و لەبەر نەبوونی شوێنی نیشتە جێبوون لاندێخان و دانیشتە جێبوون کە خانووی سادە و ساکارن و مەرزی خزمەتگوزاری پێویستیشیان تێدا نییە. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.